گۆمی فێڵاو لە دەڤەری باڵەکایەتی زیاتر لە 3000 مەتر لە ئاستی ڕووی دەریاوە بەرزە و بە یەکێک لە بەرزترین گۆمەکانی هەرێمی کوردستان و عێراق دادەنرێ. سروشتێکی جوان و ناوازە و فێنکی هەیە، هەر ئەمەشە وای کردووە گەشتیاران لە دەوری خۆی کۆبکاتەوە، بەڵام خراپی ڕێگای فێڵاو گەشتیارانی نیگەران کردووە و داوا دەکەن حکومەت ڕێگاکانی چاک بکات. گۆمی فێڵاو گۆمێکە شوێنێکی خۆشی هەیە بە تایبەتی لە بەهاراندا پێشەوەی هاویندا بێ بەڵام بەداخەوە ڕێگاوبانەکەی ناخۆشە ئەمەش بەهۆی گرنگی پێنەدانی حکوومەتە بە شوێنە گەشتارەکان بە تایبەتی لە ناوچەی باڵەکایەتی هیوادارین هەرچەندەوە 29 ساڵە داوای دەکەین 29 ساڵە داوای ئەوەی دەکەین هیوادارین گرنگی بە شوێنە گەشتیارەکان و بەتایبەتی باڵەکایەتی بدرێت. لە سۆرانەوە هاتینە بە گەشتێکی بچووک بۆ گۆمی فێلان، ئاو هەوایەکی زۆر خۆشە، بەڵام بە نسبەت گەشتیاران وەکو جاران نییە، گەشتیارێکی کەمی تێدایە، بەڵام لە ڕووی پاک و خاوێنی لە پار لە ساڵان پاک و خاوێن پاک و خاوێنترە و دیمەنێکی زۆر زۆر جوانیشە بەخشێت. ڕۆژ بەرەو ئێوارە دەڕوات، هاتنی گەشتیار زیاتر دەبێ بۆ گۆمی فێڵاو، گرووپەکانی شاخەوانیش لە هەولێرەوە هاتوون و شەو لە گۆمی فێڵاو دەمێننەوە. شاخەوانان چادر هەڵدەدەن و ئامادەکاری دەکەن بۆ ئەوەی بەربانگ لە گۆمی فێڵاو بکەنەوە و لە سرووشتە جوان و کەشە فێنکەکەی فێڵاو پشوو بدەن. ئێمە وەکو گروپی شاخەوانی هەڵۆ لە مانگی ڕەمەزان گەشتێکمان ڕێکخست بۆ گۆمی فێڵاو لە دەڤەری باڵەکایەتی ساڵانە ئێمە گەشت ڕێک دەخەین بۆ ئەم شوێنە بەڵام ئەم ساڵ لە مانگی ڕەمەزان هاتین ئینشاءاللە بەربانگ لێرە دەکەینەوە ئەم شەو لێرە دەبین دوای ڕەمەزان گەشتەکانمان بەردەوام دەبێت بەڵام هەمیشە بۆ لووتکەی شاخەکان دەڕۆین هەر هەفتەی گەشت بۆ شاخێک دەکەین. داواکاریشمان بۆ خەڵک ئەوەیە کە بەڕاستی زۆر حەیفە ئەو ژینگە جوان و خاوێنە ئەو ژینگە پاک و دەگمەنە پیس بکرێ بە هەندێک شتی ناپێویست جێی خۆیەتی کە هەمومان بەڕاستی ڕێنمایی بۆ مناڵەکانمان بۆ بۆ خۆمان بۆ ماڵ مناڵمان بکەین کە زۆر پارێزگاری لەو ژینگە جوانی کوردستانی خۆمان بکەین. گۆمی فێڵاو دەکەوێتە بناری چیای سێچێل و بەرامبەر چیای حەساری سەکران لە دەڤەری باڵەکایەتی دەکەوێتە دووری 106 کیلۆمەتر لە باکووری ڕۆژهەڵاتی هەولێر. سروشتی جوانی فێڵاو و فێنکیەکەی بە جۆرێکە هاوڵاتیان لە ناوچە جیاجیاکان دێن سەردانی ئێرە دەکەن و لە دەوری گۆمەکە کۆدەبنەوە بۆ ئەوەی بۆ تاوێک بحەسێنەوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، گۆمی فێڵاو لە دەڤەری باڵەکایەتی.